هەندێک جار چارەنووس خەونەکەت دەکاتە ڕاستی. مرۆڤ لەم گۆی زەوییەدا هەمیشە بە شوێن ئەو شتانەدا دەڕوات کە ئاوات بە گەیشتنیان دەخوازێت. کەم جار گوێمان لێ دەبێت کەسێک بەو خەونە گەشتبێت کە بە بێ بیرکردنەوە و لە کاتە سەرەتاییەکانی ژیانیدا باسی کردبێت. جەیسن مۆمای، ئەو گەنجەی کە بە منداڵی بەڵێنێک بە دایکی دەدا کە گەورە دەبێت بەڵێنەکە دەباتە سەر و هەموو جیهان بە بەڵێنەکەشی تووشی سەرسوڕمان دەکات. جەیسن کاتێک تەمەنی تەنها هەشت ساڵ دەبێت، هەوادارێکی تایبەتی ئەکتەری بەناوبانگ لیسا بۆنێت دەبێت. ڕۆژانە بە دیار زنجیرە و فیلمەکانی لیساوە دادەنیشێت، تا لە یەکێک لە ڕۆژەکاندا بە ڕێکەوت بە دایکی دەڵێت، کاتێک گەورە دەبم هاوسەرگیری لەگەڵ ئەو کچەدا دەکەم، ئەگەر ڕازیش نەبوو تا کۆتایی ژیانم بەردەوام دەبم تاکو ڕازی دەکەم. زەمەن تێپەڕی و جەیسن خوێندنی تەواو کرد. وەک نمایشکاری جلوبەرگ و ئەکتەرێکی سەرەتایی دەستبەکار دەبێت. جەیسن هەرگیز بڕوای بەوە نەدەکرد کە خەونەکەی بێتە دی، بەڵام هەمیشە لە مێشکی خۆیدا دەیوت کە ئەو خەونە دەکەمە ڕاستی. لە یەکێک لە شەوەکاندا هاوڕێیەکی پەیوەندی پێوە دەکا و پێی ڕادەگەیەنێت کە لیسا لە یەکێک لە یانە شەوانەکاندایە، بۆیە ئەمیش ئەو هەلە دەقۆزێتەوە و دەچێتە پێشەوە و قسەی لەگەڵدا دەکات. بەهۆی ئەو خۆشەویستیە زۆرەی کە جەیسن هەیبوو ناچار دەبێت درۆ بکات داوا لە لیسا بکات کە بیگەیەنێتەوە ماڵەوە چونکە ئۆتۆمبێلی پێ نیە لیساش یارمەتی دەدات لە ڕێگا گفتوگۆی نێوانیان زیاتر دەبێت دواجار جەیسن داوای ژمارەکەی لێ دەکات بەو شێوەیە پەیوەندیەکەیان پەرە دەسەنێت جەیسن دەتوانێت هەستی خۆی بۆ دەرببڕێت بەوەش لیسا توشی شۆک دەکا و پێی دەڵێت کە ئەو دوانزە ساڵ لەو گەورەترە. بەڵام جەیسن پێی دەڵێت کە ئەو گوێ بەوە نادات. سەرەنجام پەیوەندی خۆشەویستی لە نێوانیاندا دروست دەبێ و جەیسن ئەو بەڵێنەی کە لە تەمەنی هەشت ساڵیدا بە دایکی دەدا جێبەجێی دەکات. ئێستا زیاتر لە پانزە ساڵ بەسەر هاوسەرگیرییەکەیاندا تێپەڕیوە، بەڵام تەنها بۆ جارێکیش دەنگۆی ئەوە بڵاو نەبووەتەوە کە یەکێکیان ناپاکی لەوی تر کردبێت. ئەوەش کارێکی ئەستەمە بۆ ئەکتەرەکانی هۆڵیود. نهێنی ئەو هاوسەرگیرییە سەرکەوتووەش دەگەڕێتەوە بۆ ئەو خۆشەویستییەی کە لە نێوان ئەو دوو خێزانەدا هەیە، وێڕای ئەوەی کە زۆر کەس پێی وابوو هاوسەرگیرییەکەیان شکست دەهێنێت بەهۆی ناوبانگ و جیاوازی تەمەنیانەوە، بەڵام جەیسن توانی ئەوە بسەلمێنێت خۆشەویستی نە تەمەن نە ناوبانگ ناناسێت.